ئادەم گیان بەخێر بێی. زۆر سوپاس کاک بڵند. باشی عەزێتمان دای زۆر هاتی تێرە خۆشحاڵ بووین. زۆر پێم خۆشە کە کەسێکی زۆر ئەکتیڤی لە ناو گەنجەکان لە هەمویا دیاری و چاوقایمیش ڕاستی ئەوە یەکێکە لە خاڵە گرنگەکان و یەکێکە لەوانەی کە ئەتگەیەنێتە ئامانجە تا چاونەترس نەبی بڕوا بکە ناتوانی هەنگاوی زۆر مبدعانە بنێی. دەستخۆشیت لێ یەکەین بەخێر بێی. ئەزیزی زۆر سوپاس تەبعەن دەرفەتێکی زۆر جوان بوو لە بۆ من دەمێک بوو حەزم لێ بوو کە دەرفەتێکی وا ڕێک بکەویتن وەکو گەنجێک خاستان لە هەولێر باشە کە بتانم هەندێک قسەی دڵی خۆم هەیە و هەندێک ڕاستی هەیە پێویستە بخرێتە ڕوو بۆیە زۆر زۆرم پێخۆش بکە. بەخێربێی بە دڵنیاوێ وەرە پێش هەموو کەسێک جێی ئەو گەنجە ئەکتیڤانەیە وەک نمونەی جەنابەت بۆیە خۆشحاڵین بەخێر بێ هیوادارین بە دڵی خۆت قسە بکەیت ئیتر ئەمە ئێوەیە ئی سینەماکارەکانە ئەمە لێ یەک گلەی دەست پێ بکەم یەک گلەیم هەیە لە تۆ ئەوەیە لە فیلمی زەرگۆنت عرض کرد بۆ یەکسەر بچینە ناو بابەتی مناقەشەی فیلمەکە. فیلمی زەرگۆنت دەست عرضت کرد لە سینەما ئیمپایر. دەستپێکی لەگەڵ یەک شتا نەبووم پێش فیلمەکە دەست پێ بکە هاتی قسەت کردەوە تۆزە ئینێرجیەکی خراپت بڵاو کردەوە خۆت لەسەر فیلمەکەی خۆت وتت من هیچ فیلمەکەم بە دڵ نییە. ڕاست. ئەوە بۆ من یعنی زۆر بووە جێی سەرنج وتم چۆن ئەبێ مەسەلەن لەوانەیە خەڵکی تر خەڵکی تریژە و ڕایان بۆ دروست بێ ینی خەڵەکە بوو بڕوا لە تەنیشتم ڕاوەستا بوو ئەیوت هەتا من بە پێوەش وەستا بوومەوە با گلەی بێ. خەڵەکە بوو ئەوی با ئەو خۆی بەدڵی نەبێ خەڵکی تر چۆن بەدڵی بێ ئێمە چۆن بەدڵمان بێ. زۆر ڕاستە کاک بڵند ئەو قسەیە خۆم ینی لەسەر ستەیجەکە کردم. خۆی فیلمی زەرگۆن لە 2021 دروستمان کرد. ئیتر من نەک من زۆربەی برادەرەکانم بە هەڵەیەکدا ڕۆیشتوین هەموو سینەماکارەکان تەقیمەکی باشی گەنجەکان و ئەوانەی کە لەمە بە ئەزمونتر تەبان بتوێنێتێ ئەمە کە فیلمێک دروست دەکەین لەسەرمانە کە ڕێیوانی ژوەرگرین بزانین تەقیمی شەکەی بکەن و شەکە لە چ ئاستەکە. بەزانێ جا ڕێی زۆریش خراپە. زۆر خراپ. چونکە یعنی کەس لەو مەسجە گەورەیە تێ ناگا کە لە مێشکی تۆیە. ئەوجا من ئەوەیەک دەمەوێت باس کەم، خۆم یەکێکم لەوانەی کە قوربانی ئەو شتم. چەند ساڵ ئەو فیلمە وەستا، باشە؟ ئەو فیلمەمان وەستاند و نمایشمان نەکرد، بەڵام مامۆستا شاخەوان ڕۆژە گوتی کاکە بەو فیلمەمان کرد ماندی بووینەوانە با نمایشی کەین باش خراپ. منیش نەمزانی چی بکەم لەو کاتە چمەوە دەجار سەیرم کردەوە قەنەعەتەکی باشم بەرامبەری دروست بوو ئیتر تۆزێک مشکلە ئیدیت و شتی هەبووانە بە سرعیت ساکرد لە ماوەی یەک هەفتەیە ئێمە ڕامانگەیان کە فیلمە نمایش دەکەین فیلمەکەمان نمایش کرد من بڕوام نەدەکرد هۆڵ شوێن نەبێ دانیشی خەڵک هۆڵەکە چەند پڕ بوو ئەوەندەش خەڵک چووەوە نەیانتوانی ڕاست نەیانتوانی کە بێن دانیشن بۆیە هەمویان داوایان کرد وتیان دەبیت جاری دووەم نمایش بکرێ فیلمەکەم دووبارە نمایش کردەوە دووبارە خۆم تا ئێستا لە سینەما و فیلمم نەبینیوە کورسی خۆم بەجێ دەهێشت لە بۆ خەڵک دووجار ئەوە وای کرد تێبگەم کە ڕئی وەرگتن زۆر زۆر خراپە باشە ئەوە یەک لەوانە بوو کە من قوربانی زۆر ڕئی وەرگتن. ڕاستە خۆ ڕئیدان هەموو جار یعنی هەموو جار میزاجیە شتێکی میزاجیە من بە میزاجی خۆم بە لێکدانەوەی خۆم من هەڵسەنگاندن بۆ فیلمی تۆ ئەکەم سەیری ئەکەم ئەڵێم ئەمە باشە خراپە ئەو شوێنەی خۆم بە دڵمە ئەڵێم باشە زۆر بە دڵمە یان جاری وایە برادەرێکت ڕۆڵە بینێ ئەڵێ نا ئەمەم زۆر بە دڵە ئەوە شتێکی میزاجیە یعنی ئەوە نییە بڵێی لەسەر ئەساسێکی پرۆفیشناڵانەی ڕەخنەگرانە بێت ڕەخنە لە ئیشەکان بگرێ. ئینجا با شتێکیشت پێ بڵێم، جارێکی تر وا مەکە، کێ زۆر خۆی بە دڵسۆز زانی بڵێ وەرە ڕەخنە مەگرە، وەرە لەگەڵ لەسەر سێت لەگەڵم بە یارمەتیم بە، بۆیە گوێ مەدە قەت بەوانە. ئەمن یەک شتم زۆر پێ خۆش بوو کە ئەو فیلمە نمایش کرا، ئیستیعابەی خەڵک بوو، خەڵک بە تەواوی هەستی دەکرد چیرۆک کوردی، فلم کوردی ئەکتەر تەواو کوردی ئەجواء تەواو کوردی خەڵک هەستی کرد کە ئەو فلمەکی کوردیە. هەتا location ەکانی. یعنی هەموو شتەکەم زۆر زۆر بە کوردی، چیرۆکە چ کوردی بوو، کۆمەڵایەتی کوردی زۆر کوردی، هەموو شتێک. ئەوە وای کرد خەڵک حبەکی هەبی، یعنی خۆشەویستێکی بۆ فیلمەکە هەبیتن. جاری دووەم نمایشم کرد، توانیم بچمە ژوورەوە سەیری کەم زان بینەرەکە چۆن سەیری فیلمەکە دەکا. باوەڕکە لەگەڵ دیمەنەکان قسەیان دەکرد، ئا دەی دەی ئا ئەوە بکە دەی ئەو ئەوە زۆر جوانە. ئەو قسەکردن و تێکەڵبوونی خەڵکە شتێکی زۆر زۆر نیشانەی نەجاحی ئیشە، بەڵام دیسان هەر ئەوە ناگەیەنێ کە ئیتر ئەمە هیچ کێشەی نەبێت. وە تەبعەن. باشە هەندێک بابەتی ورد هەیە لەسەر فیلمەکەت کە ئەکیدم زۆر کەسیش لەوانەیە پێشیان وتبیەوە یان ئەوانەی کە ڕەخنەگرن و لە بوارەکەیا شارەزان، هیچ فیلمێ بەبێ کەم و کوڕی نییە، فیلمیش کەم و کوڕی نەبێ قەت نابێتە فیلم. بڕوا بکە یعنی هەنگاوی زیاتر ناتوانانی بنەی. ڕاست. لای خۆت خەلەلەکانی چی بوو، کێشەکانی چی بوو؟ وەکو فیلم background مەسەلەن چی بووە چی نەبووە چۆن بۆ، چونکە زانین لێرە هەمووی بە مەعانات دروستە بە تایبەت بۆ تۆش کە زەحمەت بووە. من وردەکاری زیاترم پێویست بوو لە بۆ چیرۆکەکە، چیرۆکەکە کاملتر بە هەستم دەکرد چیرۆکەکە کەمەک تاخیرتر دەگا، کەمەکیش زیگزاک و بەرز و نزمی زۆر کەم بوو، دەبایە زیاتر بە. ئەوە یەک لە تێبینی لەسەر چیرۆکەکە. بەڵام وەکو ئیشەکە ئیشەکەم بە جدی خۆش دەوێتن، ماندیبوونێکی زۆرم وەکو خۆم زۆر تێدا کرد. من نامەوێ حەقی کەس بخۆم، باشە، بەڵام تۆ خۆت مۆنتاژت کرد، تەسویرت کرد؟ کاک ئیدریس وەڵا لەگەڵم ئەو مۆنتاژی کرد، بەڵام مۆزوعی ئەوەکەی ئەوە بوو لەسەر set من کەسم لەگەڵ نەبوو، lightman م نەبووە، باشە، ینی کەس کەسم نەبووە، مساعدی خۆم، مساعدی دەرهێنەرم پێویستە، مساعدی کامێرم پێویستە. کوڕەکی برادرم هەیە محەممەد زمناکۆ، ئەو بە تەنێ لەگەڵم بوو، ئەویش نەیدەزانی لە ئیشەکەی، هەروەوتن هیناوتیان لەگەڵ ئادەم بە یارمەتی بدە. من یەک شتی ترێ حەزم لێیە لە بۆ گەنجەکان زۆر زۆر پرسیار دەکەن لەسەر ئەو مەوزوع، حەزم لێ بوو ئەوەی ڕوونکەمەوە. دەڵێن ئەتوو بە چ تەسویرت کردیە، کەرستە چت پێ بووە؟ کاک بڵند Lumix ەکەم پێ بووە، لێنزەکی 50 16 12 35، ئەو سێ لێنزم پێ بوو. telephoto ی من 50 بوو، ئاخری تەواو هەرەوەندەم پێ بوو. ئینارەش چم پێ بووە، ئەو ئینارەکان هەیە ئەوەی کە گڵۆپی ماڵانی ناو دەبەستن، soft box ەکە، ئەوم پێ بوو لەگە یەک light ی RGB. ئەو فیلمم کامل بەوەندەی کردێ، هیچی ترم پێ نەبووە. وەڵا خەرمان بەرەکەت، زۆر باشت کرد. یعنی لە چاو ئەوەی ئەگەر یعنی ئەگەر خۆت ئاماژەی پێ نەدەی خەڵک هەست بەوە ناکە ئاستەکە ستافێکی 50 نەفەری لە پشتی کامێرەوە بۆ وەگە و ئیشانەی ترکە ئەکرێ. ئەوەی کە زۆر جێی دڵخۆشیە پێش هەمووشت بڕیاردانە بۆ دروستکردنی فیلمی درێژ. ڕاست. یعنی ئەمە غیرەتێکی زۆر گەورەیە، غیرەتێکی ترسناکەوە. ڕاستە. چۆن تۆ ئەمەت بۆ هات؟ من لە سەرەتاوە ڕەئیم لەگەڵ ئەو وەزعی ئێستا نییە، باشە، لەگەڵ زۆربەی هونەرمەندانەکانت کە ژانی قسەم کردیە، کاک وشیار و مامۆستا کارۆخی زۆر کەستکە، ئەوەی کە ئێستا دەکرێ غەڵەتە غەڵەتە غەڵەتە. سینەما بتوێنێتەوەی پیشەیە، بازرگانیە، بزنسە، هونەری هەیە، وەتەنی هەیە، زۆر شتی هەیە، بەڵام من دەبی هونەرەکەم بمژێنیتن بیکەمە پیشە. ئێمە تا ئێستا هونەرمان نەکردە پیشە، حەیف، پێشەمە غەڵەتیان کردیە، هیوادارم ئێمە غەڵەتەکان چاکەینەوە، بەڵام ئەو جیلەی کە ئێستا هاتووە غەڵەتەکە گەورەتر بووە. باشە لەبەر چ ئەمە بوویتە ئەمر لەسەرمان؟ فیلمی درێژ دراما یعنی ئەلکسا، یعنی ستافی زۆر زۆر گەورە، یعنی پارەچی زەبەلا. خۆی ئەوە مشکلەکە ئێمە هەموو لایەنەکانی و لە ڕوو تەکنیکیەوە سێرەکەین وانە. ئەم بۆ خۆشم قەنەعاتم وا بۆ بەڕاستی وەختایەکەم وت ئەبێ هاوسەنگیەکە بێت لە نێوان چیرۆک و لە نێوان تەکنیکی تەسویر و light و ئەوانەیە، بەڵام. بڕوا بکە تۆ بێ داڕشتنەوەی داڕشتنی تەکنیک و شێوازی وێنەگرتنی ئیشەکە دەبێت لەسەر ناوەڕۆکەکە بێت لەسەر سیناریۆکە بێ کە سیناریۆت خراپ بوو هەتا بەیانی با تەسویرت جوان بێ نمونەمان زۆر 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 ینی خۆ مەرجیش نییە مەسەلەنەوەی کە ئەلکسای بردە سەر سێتی و ئەوانەی تر ئیشەکانی باش بێ ساڵانە دەیای ئیشی وا دروست دەکرێت لە هەولێر لە سلێمانی لە هەموو جێ من ئەو فیلمەی خۆم کە هاوێشتە سەر شاشەی سینەماکان زۆر فیلمی تر هەیە باشە وەکو تەحەدا ئەو تەحەدایانە جوان نییە بەڵام ئەوانەی کە پارەی زۆریان وەرگرتێ بە ناوی ئەو شتانە با بێن فیلمەکەی دابنین بزانین خەڵک چ بڕیار دەدا ئایا چاو و quality ئەو فیلمەی پێ بەرزترە کە من بەو کامێرە و بەو ئەجزانەی کردم کە هەموو ئەشیاکانم بای 20 30 وەرەقەی نەبووە لەو لایەش بەس کرێیەک ڕۆژت 20 30 وەرەقە بووە ئەوە شتەکی خراپ دروست دەکات لەبەرەوەی ڕێژەی دانیشتوانی خەڵکچی کوردستان کەمە و ئەمە دوو زاراوەمان هەیە دابەشی سەر دوو زاراوە بووە و کۆمەڵک بتێنێت مۆزوعی شارچێتی و اعتراف نەکردن بە هەندێک شتەوە ئەوەش دووبارە ئەوانەشمان هەیە ئێمە هەر لە چار شار باشە زۆنەکەمان گچکەنێ بریا عێراق بە بە کاملی دەمانتوانین تۆزێک شتی تر بکەین بەڵام ئەوەندەیە بۆیە ڕێژەی دانیشتوانمان دیارە کە چەند بینەر تاوە ئەمە چار پێنج فیلممان کردی لەو ماوەی خەڵک دەزانین چەند کەس دێتە هۆڵ دادەنیشی چەند کەس تکیت دەبڕێ کەمەوەن دەمازانی ئێتتاوە بۆچی من فیلمەکە بای ئەوە دروست دەکەم کە پارەی فیلمەکەم بۆ بێنێتەوە لە quality دەدەی لە ئەکتەر دەدەی لە location دەدەی کەیف خۆتە دەبی وا بکەی ئەگەرش ئەتوو هاتی پارەت زۆرە خۆت دەکەیە قوربانی و ناتەوێ ئەو ڕێچکە و quality ە بە حسابی خۆت دابەزێنی دایمە بەزێنە بەڵام پارەت بۆ نایەتەوە ئیش باش ناکەی ناتوانانی فیلمی داهاتوو بە پارەی ئەو فیلمە دروست بکەیت ئەوە زۆر جار لەگەڵ برادرانی تریش باسمان کردو ئەوانەی کە هاتوونە یعنی تۆ چاوەڕێی چی ئەکەی فلمێک دروست کەی بە نیو ملیۆن دۆلار چاوەڕێکی ئەو نیو ملیۆن دۆلارت بۆ بێتەوە نایەتەوە یعنی ئەوە خەیاڵێکی خاوە جا بۆیە گرنگ کە کاریگەری لەسەر quality ئیشەکە نەبێ بەڵام ئەبێ تێچووی ئیشەکان کەم کەینەوە ئێمە چونکە ئیتر ئیسفاد بەردەوامی نابێ لە باتیوی نیو ملیۆن دلار بی بێ یەک فیلمی پێ دروست کەی ئەو نیو ملیۆن دلارە ئەتوانی هەشت فیلمی بۆ پێنج فیلمی پێ دروست ئەتوانی هەشتی پێ دروست هەشتی پێ دروست کەی. بڕوا بکە هەشتی پێکرێ بەبێ مشکلە جاوە یەکێکە لە کێشەکان کە ئێمە نەبووە بە سنعات سینەما فیلم دروستکردن لێرە نەبوو ئەوەیە تۆ بەتەمای ئەوە هینکەی یعنی بیکەی بە من بژێوی ژیانتی پێدا من ئەوە قسە یەکەم و کۆتاییمە سینەما بەو شێوەیە لێرە بەرهەم دێ بریا لە ئەمریکا بام بریا لە شوێنێشتر بام بە جۆرێشتر دەمانتانی تعاملی لەگەڵ بکەین بەڵام لێرە ئاوا بەرهەم دێتن هیچ کارێک لەگەڵ ناکرێن هەر ئەوەیە ڕاست. ڕۆڵی کاگەیام لە پشت دیشەکانتەوە ئی باوکی ئازی کاکە ئەوە ئادەمە هەموو جار کاگەیان باسیەکە لە زۆر شوێنەوە ئادەمی کوڕیەتی ڕۆڵی ئەو چۆنە لە پشت ئیشەکانەوە هاانت ئەدا هاوکاری یەکەن بابم زۆر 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 نەیدەویست کە ئەمن بێمە ناو هونەر نەیدەویست یعنی چەند جار شەڕی لەگەڵم کردیە هاواری لەسرم کردیە نابی کاکە غەڵەتە وامەکە لە برسان دەمری ئیتر من ڕێیەکی ترم دۆزیەوە بخۆم بەواستەی هونەرەکەم هونەرەکە من فلم دروست ناکەم من کاری ڕیکلام و مۆنتاژ و تەسویر و کۆمەڵە client م هەیە من ئیش بۆ ئەوان دەکەم لە ڕێی بەڵام بتێنێتەوێ من کارێشتر ناکەم هەر ئەو کامیرایە و هەر ئەو مۆنتاژ و تۆزەک یعنی خەون و خولیای خۆم لە ناو ئەوشتانە تەرتیب دەکەم باشە بۆ ئەوی نەمرم بۆ ئەوەی ئەو وزەیەم هەیە نەمرێ بەوانە خۆم تەرتیب دەکەم و الحمدللە بژێوی ژیانم دابین دەکەم بابم زۆر زۆر ڕێگر بوو لەوەی کە دەترسا من بژێوی پیا نەکەم ئێستا کە دەبینیتن ئەمن ئیش دەکەم و لەو لایەش خەریکی هونەرەکەمم ئێستا زۆری پێخۆشە دووش feedback ی خەڵک یعنی هەر کەسە کەیش لەگەڵ من کردیە تەلەفۆنی لە بۆ کردێ گوتی زۆر زۆر دڵخۆشم کەەوە کورتە و ئیشەوەندە جوانە یعنی نەبتەمەت هیچ بەڵام ئاوایان پێوتووە. ئیتر بۆوە ئێستا زۆر زۆر دڵی خۆشە و شانازیم پێوە دەکاتن. سپاس بۆ خوا هەموو شت مهمترە. support ێکی گەورەیە لەسەر ناوەکەی من ئادەم ئەیام ئەکرم support ێکی گەورەیە لەسەر ناوی من. مناقەشەی فەنی و شتەکەن زوو زوو. زۆر کەم. زۆر زۆر کەم بەڵام بام بەخۆی زۆر ڕێی کەم دەداتن لەسەر شتەکان بەڵام قسەی کۆتایی هەموو ئیشەکی منیش ئەو دەیدا بەس مثلا فیلمەکەی دەبینم دەڵێ باشە جوان دەرچووە هیچ تر ناڵێ ناڵێ ئێرە بۆە ئێرە بۆە من دەزانم یعنی چکە باوکمە دەزانم بە هەمووی شک ناڵێ باشە کەوتی باشە دەزان باشەکەی ئیتر support ێکی باشە باشەی ئەو لەوانەیە زۆر باش زۆر لە بۆ من زۆر زۆرە ڕاستە دەستە خۆش بێت تۆ زۆر لە تەمەنی کەم دەست پێ کرد و یەکەم فیلمت لە 16 ساڵی دروست کرد پێم وابێ من خەڵاتی چاکیشت وردێتەوە وەڵی زۆر زۆر من یەکەم جار لەگەڵ کۆمەڵک برادر لە 2013 من یەکەم ئیش کە بەشدار بووم فیلمی ئەمریکانۆ بووی حەسەن عەلی لەگەڵ باوکم دەچوم ئیتر لێندە ڕاستین مۆبیلم دیت و کامیرام دیت و هاوکار فەراد و زۆر کەسم دی لێن دەروانە ئیتر لە پاشان هاوکاریش بۆ بە لۆگۆ زۆر زۆربەی ئیشەکە وەڵا لەوێ ڕا من وتم دەبێ کامیرای بکڕم حەزم لێ دەست پێ بکەم لە 13 ساڵی ڕا دەستم پێ کرد فیلمم دروست کرد ئەوانە بەڵام لەگەڵ کۆمەڵێک برادری تکە کە یەکمان ناسی و زیاتر هاتمە ناو بواری فەنی مثلەن سۆران ئیبراهیم و محەممەد شێروانی و ئەوانە تۆزێک مەسەن لێک شوێن کۆ دەبووینەوە زیاتروانە لەگەڵوانە ئیتساڵم پیا کرد و هەردی و ڕەحمەتی زانیار کوڕی مامۆستا عەدنانی ئەوان ئەمن و هەردی و چ پێمان دەگوت زیکۆ ئەو سێ دایم پێکەوە بووین ینی دایم پێکەوە بن ئیشەکانمان هەموو پێکەوە دەکرد دەستمان پێکرد من لە 2016 عفو لە 2015 یەکەم کورتە فیلمی خۆم دروست کرد کاک سۆران ئیبراهیم DOP بوو بە ناوی گۆڵ بەڵام من ئێستا مەسەلەن ئەو ڕۆژە کەوتت چێکەکی شتەکانی خۆت بکەوە بزانە چمانەیە با شەریکەین لەگەڵ یەک من چوم سەیری ئەو فیلمی خۆم کردەوە گۆڵ من لە تەمەنێکی ئاوا دەستم دایتە فیلمەکی سمبولیزم ڕاستە فیلمێکی ئەوەشە توانین بڵین experimental یشە و بابەتەکانیشی هەندێک قوڵن بۆ ئەو کات کە ئاوا دروستت کردو بەڕاستی ئافرین یعنی هەم quality تەسویریش زۆر باشە هەم مۆنتاژ هەندێک خەلەلی دەنگ هەبوو ئەگەر ناوەکو تر بە عام تۆ یەکەم فیلمت بێ ئەوە دروستکەی ئافرین ئەبێ یعنی شانازی پێوە بکەی فیلمەکانی ترت وەبزانام کۆتاکارت بوو لەگەڵ کاک کەریم وەکۆنیە فیلمی ئەمبوڵانس یان نە؟ نا من زۆربەی ساڵەکان کە مەجالی من خۆم چوومە کۆلێژی سینەما دوای ساڵک بەجێم هێشت ساڵم تاوا نەکرد بەجێم هێشت من ئەوە دەمی زۆرت پێ بڵم من نازانم ئایا شتەکان بەس لە بۆ من وایە یان بۆ هەموو خەڵک وایە من ئەوە نازانم دوای ئەوەی زەرگۆنم نمایش کرد 15 20 برادر سەلامم جواب نادەنەوە سەلام جواب نادەنەوە نازانم چ لێکردون کاتێک چوومە کۆلێژ هەموو مامۆستایەکان محاربەکی ئاشکرای منیان دەکرد زۆرترین ئەو فیلمانەی کە من بەرهەمم هێناوە باشە چکە من کە دەچوومە ئیشی کۆلێژ من ئەشایەکی زۆر زۆرم هەیە تەکنیکوانە هەش ئەشیاکەی خۆم دەبرد وەکو بەرەم هێنەر دەچوم هاوشانی کۆلێژی سینەما زۆربەی ئەو فیلمانەی کە ئەمن بەرەم هێنا قوتابیەکان یەکەم بووینە یان فیلمەکان یەکەم بووینە ڕاست زۆربەی باشە ئەوانەی کە ئەزموونیشیان هەبووە پێشەمنیش ساڵی وا بۆ بەشداریان کردە فیلمەکانی من باشتر بوو ئەوە ئەنی ئەو فیلمانی کە دەستی منی تێدا بوو ینی کە من بەشدار بمە لێ هەموو ساڵێک ئاوا بووە. دوایەوە بە بۆنەی تۆ بووە بەشێکی زۆری من خۆی باش بوون فیلمەکانیش. طبعا ڕاوێژکارەکە ئەمن مثلەن کە کاک بڵند مثلەن تو دڵی ئیشەش دەکەین من دوسێ کەسترم لینک دەکرد. ڕاوێژکاریەکی زۆرمان دەکرد تا فیلمەکەمان بەرهەم دێنە. باشە چکە زۆربەی ئەوانەی کە دوامنی قشتم هەیە من ئیش بکەم ئیش بۆ خۆم دەکەم لەسەر من حسابە ئیشەکە سبەینێ ناڵێ ئاوە چییە و چنێ دەڵێ ئادەم کردیتی ئادەم تەسویری کردێ زۆربەی ئەوانەی کە ئیشی کۆلێژ و یان ئیشی کەسێک دەبی گەنج بیتن دەڵێ کورە بەڕێکە دەرسە لەکنە من دەرس نیە ئەو فیلمە دەمینێتەوە لە فیلمێش ترمان کرد کاک کەیوان ئەوش خەڵاتی ڕوانگەی برد یەکەم بوو ئیتر زۆر فیلمی تکاوانە مەسەلەن فیلمی نۆزدەم کرد لە ناو کۆرۆنا کردم ترا کەرەنتینە بوو خەڵک نەداتە دەرێ. وابزانم فستیڤاڵێکی ئۆنلاین هەبوو فستیڤاڵی کۆ بوو وابزانم شتێکی وا بوو ڕاست ئیتر لە دەرەوە بووین ئێمە تر بە قاچاخ چوو بنێ دەرە. موافقەی تەسویرمانە چووینە دەرێ لە دەرەوەی شار بووم ئینتەرنێت خراپ بوو هیچ شتەگەوە نەبوو وابزانام کاک قادر بوو تەلەفۆنی کرد کاک ئادەم پیرۆزە خەڵات برتەوانە چ وڵا دو تەلەفۆنی کردەوە قەپات کرد کردی گوتی ئەتو دوو خەڵاتت بردێ گوتم چ گوتی باشترین فیلم باشترین تەسویر لە هەمان ڤیستیڤاڵ. ناو کۆرۆنا ئەو چالاکی و ئەو خەبەرە خۆشە و. ئینجا فیلمەکەش چۆن دروستمان کرد یانی گەر بچی تەمەشاکەی من نامەوێ ئیشەکانی خۆم کەم کەمەوە ئەوە کەمکردنەوە نییە بەڵام من بە دەستێکی تەواو قەپات ئیشم دروست کردیە. یعنی ئەوە قسەکە لە بۆ هەموو ئەو گەنجانە شەرت نییە پارەت لە دەست بی بەبێ پارە ئەمن ئیش دەکەم فکرەکەیە. هەموو ئەو فیلمانەی کە لەو ڤیستیڤاڵە بەشدار بوون هەموویان سەرو 70 وەرەقە و 80 وەرەقە و بە دەفتەر پارە لە فیلمەکانیان سەرف کرابوو. بەخوا پارەی فیلمەکەی من تەنها ئەو کفنە بوو کە لەبەری ئەکتەرەکە بوو بەس ئەوەم کڕی باقی هەمووی لە ماڵی برادەرەکی کردمان و تەواو. زۆر باش تەسویریش جوان بوو یعنی هەنێ پلانی سەرنجڕاکێشی تیا بوو کە زۆر کەم ئەو پلانانەم دیبوو پێشتر لە شۆرت فیلمەکانی خۆم. هەستەکەم سەرەتایەکی باشت هەبووە یعنی بەبێ دەنگی هەر ئیشی خۆت کردووە بەبێ گوێیان نەشتی تر و ئەم لە ئەو لە هەر ئەو ڕێی خۆت گرتووە ڕاست چووی. پلانت چییە بۆ ئایندە؟ وەڵی من پرۆژەکەم هەیە باشە ترالەرێکمان دروست کردیە درامای جاڵجاڵۆکە تا ئێستاش وەستاوە هیچ شوێنێک نەهاتە سەرخەت زۆر هەوڵمدا باشە ئیترەوە من نمونەی کارەکەم دروست کردو ترایلەرەکەم هەیە خۆش دەمەکانت کە بینیت دووبارە ئەو ترایلەرە گەورەیە بەبێ پارە دروستمان کرد بەبێ پارە چی هەر کەس ئەو کەسێک کە دێ وجودی خۆی دادەنێ ئەو پارێ باشە بەڵام ئەوەی کە زیانی بەڕاستی ئەوانەی ناو هونەریش زۆربەی برادەرەکان هاوکارە چ تەواوم بووینە ئەگەر نا من نەمدەتانی بڕۆم یعنی هەر کەس لە ڕاست خۆی گەر پارەش سرف کردبێ هاوکاری منی کردیە چکە من ینی زانیتیان کە من خولیایەکی گەورەم هەیە حەزم لێ بووە ئیشەکانم گەورە بیتن بڵاو ببتەوە تا ئێستا باشم هینایە من لەوەندی کە کردیتم زۆر زۆر ڕازیمە مامۆستا شاخەوان ئەوڕۆ لای بووم دەگوت غڕور نەبیتم گوت والله غڕور نابم بەخۆی بەس حەزم لێیە ئیشەکان نەوەستی ئیش بەردەوام بکرێتن من بم کاک بڵند بی هەر کەسێک بی. وجودی خۆت زۆر زۆر گرنگە بۆ ئیش یعنی مەرج نییە یعنی quantity ئیش مهم نییە quality ئیش مهمە کە باسی quality یەکەین بە شێوە گشتیەکە چ وەک ناوەڕۆک چ وەک تەکنیک چ وەک تەکنیکی دەرهێنان ئەمانە هەموو ئەبێتە quality quality ئیش ئەمەیە پێکاتەکەی بەڕاستی تۆ شتێکی ترت هەیە سەرکێشێکی ترت هەیە ئیشەکان هەمووی خەڵکی با بڵێن ئەکتەری کەم ئەزمون بەکارێنی بەشێکی زۆر لە ئیشەکان ئەمە بۆچی زەحمت نییە چونکە خۆی هەر ئەو پرۆسەیە و ڕاهێنانی ئەکتەر زۆر زەحمەتە بۆ فیلم. من ئێستا فیلمی زەرگون ئەکتەرەکان مەسەلەن گەنجەکان بە تایبەت ئەزمموونی شتی بچووکیان هەبوو. وەک ڕێکلام و ڕێکلام و modeling و شتانە باشە. یعنی هەتا ئافرەتەکانیش تەبعەن هەر فیلمی زەرگۆن بەعام هەر گریانێک هەر هاوارێک هەر تووڕەبوونێک تێدا بووبی 100% original بووە. من یەک شتم هەیە دادەنیشم زۆر لەگەڵ ئەکتەرەکانم قسەی دەکەم زۆر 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 دەچمە ناو حیاتی شخصی شخصیان شتی زۆر ورد ئینجا نازانانی خۆی تۆزە کارکتەرەکەی من وایە دەتوانم زوو قسە لە خەڵک ئیتر نقطە زعفی هەمیانم دەزانی زوو پێش set هەمیانم کۆنتترۆل کردبوو نقطە زعفی هەمیانم دەزانێ زۆر بە ئاسانی بە دوو قسە بە گۆرانیەک بە شتێک دەگریان توڕە دەبوون ئەوەی کە من دەویست بۆمیان دەکرد زۆر زۆریش بەڵام لە ڕووی ئەوەوە تەبان هیلاک دەبی زۆر هیلاک زۆر هیلاک لە ڕووی acting ەوە پێت باش بوو هەمووی وەگەوە بوو کە خۆ دویستت یان هێشتا مابووی؟ من فریای هەمویان کردم بەس فریای کاک مۆیدی نەکردم ئەکتەری سەرەکی ینی بریا کاتەکی زیاترم لە بووی تەرخان کردووە هەستم کرد ینی حەقم بە تەواوی بە مۆیدی نەدا مۆیەت بخۆی بەرەمهێنەری شەکەش بوو تەوان. تۆ چەندێک خاترت گرتووە لە بەرەوەی ئیتر بەڵام ئەوە بوو یان نەمتوانی زۆر زۆر حەقی بە تەواوی پێ بدەم بتوانانی ئەکتەر acting ێکی باشترم لە بۆ بکاتن بەڕاستی بەڵام کاک مۆیەت بخۆی توانایەکی باشی هەیە و هاوشانی ئەوان بوو لە acting و کارئاسانیەکی زۆر زۆری کرد تا ویشە بەرەم هات سیارەی خۆی فرۆشت هاوکارەکی پارەکەی هێنایەوە پارەی سیارەی نا نا پارەی نەیناوە. ئەی بەتەمانین بیکەنە بلیت شتێکی لێ بکەن. کاک موێت حەزی لە ئیشەکەی بوو زۆر بە عەشقەوە کردی و حەزیشی لە ئەوە بکە نواندن بکە لەو فیلمە لەو چیرۆکەش هەر هەری خۆی بوو یعنی بەڵام ئەوە بوو تۆ کردە سیناریۆ بۆی؟ تەقریبەن ئیتر زۆر زۆر بە کافرانیش دیمەنم لێ فڕێدا یعنی سەر و 50 دیمەنم فڕێدا ینی زۆر زۆر چکە ئەو بە شێواز چە ڕۆمان نووسی بێوانە ڕێکمان خست کردمانە ئەو فیلمە. زۆر باش لە کوێ هەبوو پێ دوا بوو کە چ شوێنێکیت بەدڵ نەبوو فیلمەکەت؟ دیمەنە ڕۆمانسیەکانم بەدڵ نەبوو مەجالیشم کەمتر بوو لە بۆ زانیاریشت کاک بڵند ئەو فیلمە بە 14 ڕۆژ تەسویر کرایەوە بە کامل کاملی مدەتە هەفتا و شتێک دەقە بوو نیە؟ تقریبا 65 دقە 70 دقی 70 دقی 70 دقی بەس باشە تۆ 70 دقە بە 14 ڕۆژ تەسویر کەی وەڵا باش ڕۆژی چەند دیمەنتانە گرت؟ دە 12 ئەی ماشەڵڵا بەس عادەتەن خۆی کە سەرسێتی بچووک سەریعتر ئیشەکان بەڕێوە ئەچێ. زۆر زۆر بەڵام من چیم کرد عادەتەن کە پرۆڤەی پێشوەختەشت هەبێ لەوانەیە ئەویش هەر ئاسان ئیتر من ئەوە زۆر هاوکارم بوو پرۆڤم زۆر زۆر باش کردبوو لەگەڵ ئەکتەرەکان ئەکتەرەکانیش مامۆستا ئەحمد بوو مامۆستا ماجید بوو ئەحمد قەڵاجێ بوو ئەوانە کارەکتەرەکانی کە ڕئیسی بوون ئەکتەری باشم دانابوو باقیش زیاتر من لەگەڵ ئەکتەرە لاوەچەکان و ئەکتەرە گەنجەکان زۆر خەریک بووم یعنی تا بگاتەوە ئاستەی نواندنێکی باش بکەن ئەوانیش زۆر زۆر هاوکار بوون چکە خۆت دەزانی ئەگەر ئەکتەری بەرامبەرت باش بیت تۆ کە قسە دەکەی جوابێکی باش وەردەگریەوە یان نقطەک و سەری دێڕێکی باش وەردەگریەوە ئەوە کاریگەری دەبی لەسەر نواندنەکەت. ئەی تاوان ئەوە ئەکتەری پاڵپشت زۆر گرنگە لە ڕۆڵ بینینە. چیتر هەبوو کە خەڵک نایزانێ دەربارەی زەرگۆن پێشەوە چەنی تێچوو پارە بیڵێ وەڵای با خەڵک چاوت لێکەن. ئەوەی کە من ئاگام لێ بوو چکە زۆر زۆر تەداخلی حسابات و شتم نەکرد ئەوەی من ئاگام لێ بوو کاک ملی کاک مۆیەت 6 ملیۆنی هینا ئەوەم ئاگا لێ بوو 6 ملیۆنی هینا باقی شەتا ڕۆژی نمایش ملیۆنەک و نێویت کەمان سەرف کرد. 6 ملیۆنی تێچوو؟ ئارە. حەقی هەموو کەسیش حەقی خۆی نا نا هەموو کەس حەق خۆی نەگرت نا یعنی ئەوە بوو پارەمان لە سەرف کرد مەسەلەن. دیکۆرەکان بوو، جلوبەرگەکان بوو، کاک ئەمیر ئەرسەلانیش هاوکاری کردین، جلوبەرگ و شتی لە بۆمان دابین کرد. ئەوە بوو زیاتر مەسرفاتی ڕۆژانەمان ڕۆیشت بەو پارەیە، ئەگەنا بەڵام هەموو ئەکتەرەکان بەخۆڕایی هاتن، کەسێک پارەی وەرنەگرت. ئەو ڕۆحیەتێکی خۆش ئەوە من ئەوە یەک نا یەک شتە بوو بەو ڕۆحیەتەوە فیلمی جوان دروست دەکرێت ئەگەر تەمەشای ڕابردووی خۆمان بکەی ئەکتەرمانە بووە خۆی کردە ژەن ئەکتەرمانە بووە خانووی خۆی ماڵی خۆی ژیانی خۆی لەسەر مامۆستا ئەحمەد سالار مامۆستا سعدی یونس ئەوانە زۆربیان ئەوان مامۆستا ناسر حەسەن ئەوان ئەو فەنیانە تا ئێرە هینایە گەیاندیتیانە ئێرە ئەوان بە ڕوحەوە هەتا ئێرەیان هینایە وەرە سەیری تاپۆ حەقی چیەکە وەرە سەیری فیلمەکانی مامۆستا ناسریکە مامۆستا ئەحمەد سالاریکە ڕوحەج تێدا وەڵا ڕحی تێدا هەست دەکەی کە ئەجواچی تایبەتە کوالێتی نەبووە تەسویر باش نەبووە شتەکان ئەم تەرتیب بووە بەڵام ڕۆحی تێدا ئەستەکە ئێستا و ڕۆحە نییە ترەوە نیە من تەقلیدی هۆلیود بکەمەوە بە حیاتی ڕۆح نییەوە ئەوە ڕۆحی تێدا نییە ئەوە فیلمەکە هەستی تێدا نییە. بۆیە جار بابەتەکان گرنگە یعنی تۆ پێشتریش باسم کردووە مادەم لە سەرەتای دروستکردنی سینەماین ئێمە بە گشتی لە کوردستانە بڵێ نەڵی لێرە تازێ لە دوای ساڵی 2000ەوە خەڵک دەستی بە دروستکردنی فیلم کردووە جا بۆیە ئەبێ ئێمە شتێک دانێین لەسەر چیرۆک و بابەتی خۆمان ئەبێ پەنجەمۆرێک هەبێ کە بڵێن ئەمە فیلمی کوردیە ئەبێ ستایلێک هەبێ تایبەت بە خۆمان بێ ئینجا بۆیە هەندێک جارە ئەو ئیشکالە زۆر جار ڕۆئەدا کەونە ژێر تاسیراتی فیلمی ئێرانەوە ژێر تاسیراتی فیلمی هۆڵیودەوە یاخود بۆڵیودە یان فیلمە تورکیەکان یاخود فەڕەنسیەکان نابێ ئەبێ تۆ بنیاتێکی باش بنی بۆ فیلمی خۆت فیلمی کورت فیلم کورتە فیلمت هەیە فیلمی درێژت هەیە لە 2015ەوە تا ئێستا کاتە 9 ساڵ 9 ساڵ 9 ساڵ چی تێگەیشتی ئەو ئەم ئەو هەموو ئەزمونەت کرد خەڵکت ناسی خەڵکت بینی هونەرمەندت بینی چی تێگەیشتی لە سینەما لێرە؟ هەر شتێک لە هەموو دنیاە لە هەر شتێک خزمەتی تێگەیشتنی مرۆڤ بکە هەر شتێک خزمەت بە سەقافەتی مرۆڤ بکە ئەو شتانە احتیمام پێ ناترێ لێرەش نا لە هەموو دنیاە لە باتی فلم شتێکی تر دەدەنێ دەڵێ بڕۆ خەریکی ئەوە بە خەریکی تیکتۆک بە دەرە لە فیلمەکە هەر ئەوا دەکەی فیلمە ئەوا دەکەی فیلمە ئەوا دەکەی گرتەیە تەسویرە شتە گرنگیان نامێنێ شتەکە بێبەها دەبیتن ئۆکەی ئەمریکا خەریکە تەواو تر نازانێت چ بکاتن هەموو فیلمەکانی ئەبدێت دەکاتەوە فیلمەکانی ئەمووی بەناو عشتکە دەینیتن فیلم هەیە سێ جزئی دروست کردی ئەو جارە ناقسی سێ جزئەکەیت کە دەکات پێشە وەختی چ بوو پێشە وەختی چ بوو ئەو هەوەش لە بۆیە کە خزمەت بە سەقەر شتێک خزمەت بە سەقافەتی مرۆڤایەتی بکاتن ئیهتیمام پێ نادرێتن هەموو سینەمایەکانمان وێران بووە سینەمامان بووە کافتریا ئیتر ئەمن ئەوەی تێگەیشتیمە نەک لێرە ئەمن نامێ زۆر زۆر زەخت بامە سەر حکوومەت هەرێمی کوردستان بڵێم ئللا ئەوانن ئللا ئەوەیە کە ئەوان وە دەکەن نا شتەکە بە عامە نێو دەوڵەتە با بازرگان خۆ بازرگانەکانمان ئەمە نەمردینە با ئەوان بن قابیلە بەخۆیان ئەو هەموو دنیای دەگەڕێن دەزانن پارەی تێدا ئیشەکە بزنسە. ئاخر زانین قسەکە چییە بۆ زۆر گلەیەکە بازرگانەکان ناگرێتەوە چونکە ئەگەر هەندێک قەرار هەبێت تۆ مەسەلەن وەزارەتی ڕۆشنبیریت هەیە بەڕێوبەرایەتی سینەمات هەیە ئەم ئەم شوێنانە ئەبێ دەسەڵاتیان هەبێ بەڕاستی چونکە ئەمە ئیتر واجیهەی حکومەتە بۆ ئەو چینەی کە هونەرمەندن یاخود سینەماکارن تۆ ئەگەر نەتوانی کۆنتاکتێکی باش دروستکەی لە بینی کۆمپانیاکان با بڵین ئەوانەی بازرگانەکانە نەتوانین کۆنتاکتی حکوومەت نەتوانێت کۆنتاکتێکی باش دروستکە لە بینی بازرگان و سینەماکارانە یاخود وا لە بازرگانەکان کە ئیجباریان کە کە بێن فەندی. فلم کەن ئەی ئەمە بە تاکی دەر کەم تەرخەمی حکوومەتیشە خۆ بەزی بازرگانەکان. بەڵام من پێم وایە حکوومەت شتی بۆ سینەما کردووە، پارەش سەرف کردووە. بۆ من و تۆ نا، بۆ خەڵکی ئەوانەی کە زانین بۆ من و تۆ. یەک دەسەڵاتیان دراوەتێ، بەڵام کە نەیانزانی بەکاربینن. بەڕاستی فلم هەبووە بودجەی زۆر زۆر، یعنی ماوەکی کاتی خۆی بیرمە پارە لە بۆ ئەو کابینانەی کە ڕۆیشتووە و کە پارە سەرف کراوە گەندەڵی تێدا بوو، کێشەی تێدا بوو و زۆربەی کەرتەکانی تر. بەڵام کە ئێستا وەستاوە من پێم باشە بوەستێ، لەبەر ئەوەی ئێستا ڕووی ڕەش و سپی خەڵکەکان دیارە بە دەردەکەویتن. کێ سینەما باشە کە کاتێک پارە نەما بە هەزاران کەس هەر تەقاعود بوو، یان نەک مەسەلەن هەر نەما هەر نەما هەر نەما. باشتر بۆ گەنجەکان ئێ، ئێستا بۆمەیان بەجێشتوە. بەڵام ئایا هەولێر ئەوەندە گەورەیە کە چالاکیەک بکرێتن بزر بی؟ تاوان نا. تا ئێستا باشە، تا ئێستا من ویستومە لە دەرگای دەیا 10 کەس 10 15 بەرپرسی حکوومەت بدەم، بەس بچم بڵێم کاکە ئەوە من ئەو چالاکیەم کردیە، من ئەوەندە ساڵە چالاکیم کردم، با باسی ڕابردوو بوو ئەوە ناکەم، من ئەو چالاکیم کردیە، با کۆمەڵێک گەنجیت کە هەر مەشغوڵ کەین، با وازتان لێ بینن، با نەڵێن ئاو نییە کارەبا نییە وان نییە، بین لە شتێک پارەمان بدەنێ، با ئەو گەنجانەتان لە بۆ مەشغوڵ کەین، فیلمی دروست کەین، خەڵک بێ تۆزەک سەقافە تۆزەک مەشغوڵ بن. باشە هەر نەک ئەو شتانەش نایکەن. من خۆم دەجار ئێستا هەر پاش زرگۆن باشە ویستم هەوڵێکی تر با تۆزەک ینی ئەو گەنجانە ئەوانەی کە لەگەڵ من گەرم بوون هەموو ڕۆژی تەلەفۆنیان دەکرد کاکە بای شەشتکە بکەین کاکە باوا بکەین، گوتم باش. شەرمەزار بووی. باشە ئایتر داخوا هێن زۆر بەرپرسە بۆ ویستومە نیان ئەسڵەن جوابیشان نەدایمەوە. ئێستا زۆر برادرم هەبوو ویستمە بچمە کن پارێزگای هەولێر بڵێم کاکە ئەو ئیشەمان کردیە، ئەگەر خەبەر نەگەیشت بیتەوەوی ئەوە کێشە لەو ڕێیە. من چالاکیم کردێ دوو جار هۆڵ پڕ خەڵک بووە، پارێزگای هەولێر نەیزانیە، جەماعەتی حزب و حکوومەت نەیانزانیە، بۆ وڵاتەی ما ئەوەندە گەورەیە کە نەزانن. نا هەموو نوێنەریشیان لەوێ بووە، چۆن ئەزانن؟ باشە زانن. تەواو فیلمەکەیان دیت سەرکەوتووی، زۆر سوپاس، زۆر جوان بوو، زۆر کاکە دەستم بگرە با ئیشەشت کە بکەم. منیش بکەومە سەرخەتی خۆم، بەخوا پێویستم پێیان نییە. بەخوا گەر بتوانم من پارە بە ئیشەکانی خۆم پەیاکەم وەڵای پێویستم بە کەس کەس نیە. ئەی بۆچی ئێوە بۆ زەرگۆنتان وا لێ نەکرد بە تکت بێ بۆ ئیشەکە ببێتە من ئیشێکی کۆمێرشاڵ؟ من لە سەرەتا یەک شت ئەو قسەیە زۆر زۆر گرنگ بوو، بڕادەکەی پارەی ئەومان نەبوو کە میدیایی بەرەو پێش ببین، خەڵک بێ بە تکیت سەیری فیلمەکە بکە. بڕادەکەی وای بۆ بڕوا ناکەم، خۆم لە هەمان مۆقیفام، یعنی لە هەمان ئەداخەوە وەڵا. بەڵام تۆ هەر بەردەوام بە. یەکەم گرنگی لە فیلم دروستکردن، دووەم لە دروستکردنی فیلم بە پارەی کەم، بەڵام تۆزە ئەبێ تەتەوەر بی بە سیناریۆ. سیناریۆ زۆر گرنگی پێ بدە، لە هەموو شت گرنگترە. سیناریۆ یعنی ئێمە چی لە وڵاتە چین چیرۆکمان زۆر زۆرە، بەڵام نووسەرمان نییە کە تایبەت بە فیلم و سیناریۆ و لە بواری مەسەلەن ئەو شتانە زیاتریش بکاتن، بۆیە تۆزێک زەحمەتە. ئەبێ خۆت بینووسی. منیش ناکرێ ئیختیساسی خۆم بگۆڕم بۆ سیناریۆ باشە، بەڵام من دەتوانم ئایدیای دەرهێنانی لەسەر تەتبیق بکەمەوە باشە، چۆنیەتی گەیاندنەکەی لەسەر منە. ڕاستە. بەڵام کەسیشمان نییە بە من لای بڵێم کاکە بێ زەحمەت ئەوە سیناریۆیە، ئەوە چیرۆکە، ئەوە دەکرێ وابێ، کەس نییە. ئیتر کە کەس نەبوو تۆزێ هەر ئیشەکان کرچ و کاڵی پێوە دیار دەبی لە ڕووی سیناریۆ. هەموو فیلمەکانیش تا ئێستا کراون، خەڵک تێبینی لەسەر سیناریۆ هەر هەبووە لەسەر هەموو فیلمەکان. وەڵا هەندێک فیلم هەیە نیە، یعنی ئەو تێبینی لەسەر سیناریۆی فیلمی تۆ زۆر زۆر نییە، یعنی تێبینیەکان لەسەر سیناریۆ نییە زۆر، لەسەر وردەکاری، لەسەر وردەکاریەتی. ئەگەر نا سیناریۆکەت خراپ نەبوو، بەڵام. وەک خۆت ئاماژەت پێدا هەندێک گرێی کەم بوو تۆزێ یەک ڕتم بوو ئیشەکە ئەگەر ناوەکو سیناریۆ خەلەلێکی وای نەبوو. شتی تر هەیە بە ملیۆنان دلاری بۆ سەرفەکرێ سیناریۆی باش نییە. تۆ هاتووی بە 6 ملیۆنە فیلمێکی درێژت دروست کردووە وەڵا جێی دەستخۆشیە بەڕاستی. ئیتر ئەو مەوزوعی 6 ملیۆنەی لەسەرم بشچێتەوە لەسەرم خراپ بی خراپ نەبیتن من دووبارە بە شانازیەوە دەڵێم ئەوەندە پارەمان لەو فیلمەی سەرف کردێ. فیلمی تر ئێستا لە بازاڕەکەن باشە بابێن شان لە شانی ئەوەندەی زەرگۆنی بدەن لەبەر چ ئەوەندەی پارە خواردنەکە ئەوەندەی تەقلیدکردنی هۆلیودی و ئێرانی و تورکیان لەکن گرنگ بووە خودی ئیشەکەیان لەبیر چووە. ئەمە کاتی خۆی من پەیمانگەی هونەرە جوانەکانم تەواو کردوان شانۆ دەرهێنان. ئەمە کاتی خۆی مەسەلەن هەندێک شتمان خوێندیتەوە لەسەر ئەو مۆزوعی کە هەر شانۆگەریەک ئەگەر کۆمیدی بوو دەبی lighting جوابی ئەگەر تراژیدی بوو lighting جوابی ئەو ڕەنگە تعبیری ئەو ڕەنگەیە. بەڵام ئێستا حەزکردن بە هۆلیود و بە تەقلیدکردنەوە هەموو شتەکانی تێکدایە. فیلمی کۆمیدیان کردێ فیلمی کۆمیدیان کردێ ڕەنجی ترسناک lighting ی ترسناک ئاکشن کە دەچی سەیری فیلمەکە دەکەی لە خۆڕا پێت هەزم ناکری هەزەکەی نازانی ئەزە بینەر نازانێت چیە. ڕاست ڕاست. تۆ خۆت ئەو شتانە چارەسەر کرد بوو لە زەرگۆن هەستەکەی ڕووناکی و شتەکان بەپێی بەپێی وەزعەکە هەستم کرد کە شتەکانم باش کردێ. ئەی ڕەنگ لەگەڵ ڕەنگ چۆن؟ لەگەڵ ڕەنگ تۆزێک خراپ بووم. ڕەنگم ڕەنگەکی گەرم هەڵبژارد و. ئەمە شتێکی باشە بە هەموو. ئێ خۆت بە تەنیا چی فیلمێک دروست دەکەی مەرتاح. ئادەم گیان زۆر خۆشحاڵ بووین. تەبعەن ئەگەر شتێکت هەیە کۆتایی پێت خۆشە باسی کەی ئاماژەی پێ بەی بەشێکە لە خەونەکانت بەشێکە لە مەشاکیلەکانت و پێت خۆشە چارەسەر بێ پێم خۆشە باسی کەی. وەڵای هەر ئەوەی کا زۆر زۆر حەزم لێ بەرهەمی بینم هەر درامای جاڵجاڵۆکەیە زۆر زۆر حەزم لێ بەرهەمی بینم. وەک فیلم هیچ تر دێ جگە لە جاڵجاڵۆکە بۆ داهاتوو؟ بەڵێ تەبعەن یەک دوو چیرۆکمان هەیە کە حەزم لێ کە ئیشی لەسەر بکەم، بەڵام ئەوەی کە زۆر زۆر لای من تایبەتە لای هەموو برادەرەکانیشم زۆر زۆر تایبەتە درامای جاڵجاڵۆکەیە. حازرە هەموو شتی؟ هەموو شتی حازرە، چیرۆک 27 حەڵقە هەمووی حازرە. ئینجا دەبێت چۆن تەمان کاکارۆخ برادەرمانە ئەو هەستا بە نووسینی سیناریۆیەکە بیرۆکە پێکەوە داماننا بەڵام سیناریۆکە ئەو داینا 27 حەڵقەی نووسیەوە. چیرۆکەکی زۆر زۆر جوانی هەیە طبعا هەر هەمووشی یعنی باز لە حکوومەتی هەرێمی کوردستان دەکا باز لە ئەمن و ئاسایش دەکاتن. چیرۆکەکە وا هەڵیگری یان مجاملەی هەیە؟ چیرۆکەکە ئەوە هەڵدەگری بەڕاستی چیرۆکە ئەوە هەڵدەگری چکە ئێمە زۆر زۆر لەو شوێنانە قوڵ بوومەتەوە لەسەر مادەی هۆشبەرە. خەڵک دەڵێ نا مادەی هۆشبەر چیرۆکەکی کوردی نییە، بەڵام زیندانەکانمان بەڕاستی پڕە. بەڕاستی زیندانەکانمان چیرۆکی زۆر زۆر سەیر و سەمەرەی تێدایە. تەبعەن ئیستیفادەمان لە هەندێک ئایدیا و بیرۆکەی دەرەوە کردووە، بەڵام هەندێک چیرۆکی وەکو مەسەلەن ئەو شتانێک کە سیمبولیزمن لێرکوانە خەڵک نایزانی ئەوانەمان وەرگرتیە داخلی درامایەکەمان کردیە. ئیتر هەر ئەوەی کە حەزم لێ بەرهەم بێتن ئەو درامایەیە. زۆریش ئەزمونێکی خۆشە لە بۆ من چکە بابم ئەکتەری سەرەکی درامایەکەیە. یەکەم ئیشیشتانە بێ پێکەوە نیە؟ ترالەرەکە لەگەڵم بوو ئەو شەمان دروست کرد. حەزم لێیە هەتا لە ژیان بێتن حەزم لێ زۆر پێویستە بۆ هیواین چ ئیشی تۆ چ ئیشی گەنجەکانی تریش کە ئاوە بیرۆکەی باشیان هەیە وەک تۆ ئەکتیڤیشن هەموو دەستیان بگیرێ، چونکە تریلەرەکەم بینی بەڕاستی جوان بوو. ینی هەست دەکرد کە ئەچیتە ناو خەریکە ئەچیتە ناو درامایەکەوە، ئیتر سەیری درامایەکەی. هیوادارین بەرهەم بێت تۆ کۆڵ نەدەی. چۆ بگەڕێ دەرگا لە دەرگا بدە عیبەی تیا نییە لێرە سینەما ئەبێ و شێوەیە ئەبێ ئەبێ ئاوا بکەی چونکە ئیتر زۆر لە مێشکیش تا بمێنێتەوە مێشک تەقێت. من ئەم جارێک شت دەڵێم ئەوەی کە هونەر ڤایرۆسەکی زۆر پیسە کە چۆن ناو جەستت بە ئاسایی نایەتە دەرێ یعنی زۆربەی هونەرمەندەکان لەوانەیە مثلەن هەر کەس لای خۆی ئاسایی بی چکە تاوا لەگەلی دەژی بەڵام زۆر بەمان نەخۆشی نەخۆشیەوەین کە شت زۆر لە مێشکمان دروست دەبی ئەوانەی کە ڕۆژانە دەیبینین قسەی خەڵکە حەزمان لێ بە شێوازێکی هونەری بە فیلمەک بە درامایەک بە چیرۆکێک دەری ببڕین ئیتر ئەوەش نەخۆشیە بەڕاستی نەخەوت دەمینێ عقدەیە عقدە لە دروست دەبی نە تەسەروفاتت تەبیعی دەبی وەکو خەڵکەکی ئاسایی هەڵسوکەوتت جیاواز دەبی. هیوادارین هەر بە ساغی و تەندروستی بمێنیتەوە ئاخیر پرسیارت لێ یەکەم برادەرمان زۆرە ئەڵێن یان فیلمێکی درێژیان دروست کردووە زۆر زەحمەت جارێکی تر short film دروست دەکەنەوە تۆ short film دروست دەکەی جارێکی تر؟ من هێشتا ئەزموونی short film م بە جیهانی بوونم نەبڕیە باشە ئەوەم نەبڕە بۆیە ئەگەر بگەڕێمەوە سەر کورتە فلم بۆ ئەو بابەتە دەگەڕێمەوە سەری بۆ خۆمانەش بۆ ئەوەی کە بینەری خۆمان بەڕاستی بۆ بینەری خۆمان تەوان کورتە فلم دادی وەزاکە نادە هەر دەوی فیلمی درێژ بیتن و فیلمی کۆمەڵایەتی ئیتر ئەوە خەونی منە کە فیلمەکی کۆمەڵایەتی دروست کەم ئەوجارە بە تکیت خەڵک بێ سەیری بکاتن و بەڵام لێستاوە هەر کەسێک تەمەشای فیلمی منی کرد هەستی کرد ئەو فیلمە فیلمەکی فارسیە تورکیە فارسیە ئینگلیزیە ئەمریکیە ڕای دەگرم لێستاوەڕە ئەگەر فیلمی من بە هەر وڵاتەکی چوو لە چیرۆک لە تەسویر لە هەشتەکی من فیلمەکە ڕادەگرم. زۆر جەخت دەکەیتەوە لەسەر بە کوردانەکردنی فیلمەکان ئەمە خۆی خاڵێکی زۆر باشە. با قسەکانیشمان درێژ دەبتەوە فیلم هەیە باشە کاتێک تۆ من نامەوێت زۆر معنی مثلەن ببتە مەوزوعی هێرش و هێرشکردنە سەر ئەوە گەر من بمەوێ تەهدیدی گورچیلە دەرهێنانی کەسێک بکەم غێر ئەو چەقۆی عەمەلیات ئەوەندەیە باشە ناکرێ من تەهدیدی تۆ بکەم بە مشاری داربڕین و کارەبایی ئەوە دیمەنێکی هۆلیودیە لە فیلمی تر من بینیومە لە فیلمی ترسناک کە ئەو جیاز و ئەویان بەکارهینایە ناکرێ من بێم بەس ئەوەیە کە جەوەکەم پێ جوانە ئیتر کێشە نییە هەر دەیکەم. دەست خۆش ئەزیز ماندوومان کردی. ئەزیز. بەخێر بێی زۆر زۆر سوپاس. خۆشحاڵ بووین ئادەم گیان. ئەزیز. بەخێر بێی. چاوێ.